ڕەواحە بوونە پەرژین و پشتێنەی قایمی حوکمەتەکەی تۆ. تۆ لەوێوە لە پاڵ ماڵی کچە زیندەبەچاڵەکانی مەککەدا. عیشقی ئاوازێک. شارەکانی شەوی هەموومان پڕ بوو لە تەپ و تۆز، پڕ لە واهیمە و چرای ماڵەکانمان خامۆش بوو. تۆ هاتی قفڵی زیندانەکانی ئومەیەت لە ملی بیلالدا کردەوە و ڕێگای بەهەشتت نیشانی ماڵی یاسر و نەورەسەکانی ڕێی تێکۆشاندا و بوویتە پردی پەڕینەوەی هەزاران سەفیری وەک مەسعەب و دەریایەک بووی لە ئارامی بۆ سەر دڵی ئەبا جەندەل. بۆ سەلمان بوویتە مانگەشە و ڕێی خەندەقتان دۆزییەوە. بۆ ئەبوزەڕی غیفاری بوویتە کەشتی پڕ زەخیرە و دایکی زەرع بۆ عائیشە. بۆ سەر دڵی فاتیمەکان بوویتە ئاسمان و سەوزایی سەر لوتکەکان. بۆ ڕۆحی زیندووی سومەیەش بوویتە هاواری ئازادی و دڵی پڕ ئاگری حەمزە و ڕۆحی حەیدەر و ئوسامە ئەکەیتە هێزی سەنگەر و دەنگی زوڵاڵی جەعفەر و بازووی ڕێی خەباتی عوسمان دەنگی شیعرەکانی حەسان حیلەی ئەسپی شمشێری خوا و پاکی سدیق و فاروقی دڵ پڕ لە عیشقی خودایی. زوبەیر و عەمر و سوهەیب و سەهل و سەوبان ژیلەمۆی بەر شنەبا بوون، تەلحە و عوبەیدە و معاز و ئیبن مەسعود و نوعەیم و کەعب و ئەسعەدی زرارە هەیبەتی هیجرە و عەقەبە و حونەین و خەندەقی تۆ بوون. لە ئوحودیشا نوسەیبە پەرژینی تیری باڵات بوو، بیلالی پڕ لە ئاواز و عەبدولڕەحمانی کوڕی عەوف، یان هەیبەتی سەعدی شەهید و عەبدوڵای لەشکرشکێن، بۆ هەموومان، بۆ سەر دڵی زەمینی خوا بوویتە کارێزی پڕ ئاوی ڕێی ڕێبواران، پارچەیەک بووی لە نووری سپی و لەوێوە بۆ لای ئێمە عیشق و خۆشی و بەختەوەری و نوێژ و نزا و ڕەحم و تەوقە و زەردەخەنە و تەقوا و میهرەبانی و کێوێک ئارامی دێناوە بۆمان. تۆ هەر خۆت بووی، بە تەنها شەوی ئەو شارە پڕ گوناهەت کرد بە دەریایەک لە بێشکەی پڕ ئارامی و بتەکانت کەلەپچە کرد. ڕێی ئەبوو جەهل و ئوبەیە و ئومەیەکانت تێکشکاند. بە تەنها لەناو ئەو هەموو شمشێرەدا، لەناو زەبری کوشندەی دارالنەدوەدا بە دەنگی بەرز هاواری یەکخوایی و تەوحید، هاواری شاهیدی و باوەڕ، هاواری نوێژ و پەیامی ئیسلامەتیت بە گوێی شارێک و وڵاتێک، بە گوێی دنیا و زۆرداران و مەلیک و سەرۆک و سەرکردەکانا ئەدا و چڵە نێرگزە بۆن خۆشەکانی وەک عەبدوڵڵای کوڕی ڕەواحە بوونە پەرژین و پشتوێنی قایمی حکومەتەکەی تۆ. بوونە ورەی سەر منارە و لەگەڵتا بوون بۆ فەتحی مەکە و پاشی تۆش هاواری جەنگی ڕیدە بوون. لەوێوە تۆ دەست پێ ئەکەیت بەردی دیواری ماڵی خوا دائەنێیت و بەسەر پشتی هیجرانا ئەگەیتە ئەوێ، لەوێوە تۆ دەست پێ ئەکەیت. نەورەسەکانی دەوری تۆ ژیلەمۆی سەنگەر و دەعوە و خواپەرستی و تێکۆشان و هێز و ئەمەلی ئایندە و قەڵای سەبری لوتکەکان بوون. تۆ هەر خۆت بووی. بە تەنها لەوێوە، لە ماڵەکەی ئەرقەمەوە، لەبەر زەبری شمشێرەکانا ئەوەستای، دوعای نزا ئەخوێنیت و لە ژێر درەختی بەیعەتی عەقەبەی ئەنسارەکانا بەڵێنی ڕزوانت بە شەوێک ئەدا و وتەکانی ئیمام عەباس بەهەشتێک بوو لە ڕۆحی تۆ. ئیتر هەر لە ئەو شەوەوە نەخشەی بەدر ئەنووسیت و لەوێوە ئەگەیتە ئوحود تا لاشەی پڕ بریندارت ماندوو ئەبێ و لە خەندەقا موژدەی کیسرا و کوژانەوەی ئاگری کوفر و بتپەرستی و شکانی لات و مەنات و عوزا ئەدەی بە گوێی موهاجیرە هەژارەکانی سەنگەرا و دەنگی تەگبیری دڵی تۆ کۆشکی قوڕەیش ئەهەژێنێ. تۆ لەوێوە لە پاڵ دەنگی مەڕەکانی ئامینەدا کلیلی ماڵی خوا وەرەگریت و بەسەر پشتی بوراقا ئەچیتە حزوور، بەسەر پشتی دڵی دەریادا ئەگەیتە ئەمەل، تۆ لەوێوە لە پاڵ ناڵەی کچە زیندە بەچاڵەکانی مەککەدا بە دەنگی بەرز لە پاڵ قەڵای پۆڵایینی ئەبو تالیبی قەڵغانی پڕ ورەدا گەرووی وشکبووی زۆردارەکان ئەلەرزێنی. ئەهاتی شەوی ماڵەکانت پڕ کرد لە مانگ، پڕت کردین لە ئەستێرە و ویرد و ئایاتی قورئانی، پڕ پڕت کردین لە جوانی، بەخێر بێی مرۆڤ ڕزگارکەر لە دەست شیرک و. بتەکانی کوڕی لەحی و ئەبو لەهەب، پێغەمبەری عیشق و ئەوین، لە دڵمانا ناوی تۆمان هەڵواسیوە و ئەتپارێزین، پڕین لە جیلوەی جوانی تۆ.